ئەوین عاشقی خەندەی لێوانتم لە ماتەمە، عاشقی شادمانیتم لەناو دەریای دەرد و خەمە، عاشقی پێکەنینێکتم لە گریانە، عاشقی ئاسوودەییتم لە ئازار و دەرد و ژانە، عاشقی تیشکی چاوانتم لە تاریکی شەوە زەنگە، عاشقی چلپەکانی تۆم لە دنیایەکی بێدەنگە، عاشقی گەشانەوەتم لە پاییزێکی وەریوە، عاشقی گەرمی جەستەتم لە زستانێکی تەزیوە، عاشقی پێکەوە بوونتم لە جودایی و دابڕانە، عاشقی هەناسەیەکتم لە دوا هەناسەی ژیانە، عاشقی تووڕەبوونی تۆم لە جێژوانێکی هێمنە، عاشقی قەد و باڵاتم لە ناو هەزار شۆڕەژنە، عاشقی ترپەی پێکانتم لە وەستانە، عاشقی زوڵفەکەی ڕەشتم لە ڕووناکی چراخانە، ئەم ژینەم بۆیە پێخۆشە گیانە چونکە عاشقی تۆم، بێ ئاگری ئەوینی تۆ هەر خۆڵەمێشم هەر پشکۆم، عاشقی تۆم و ئەمەوێت هەر خۆت تەنیا عاشقی من بیت، تاکە فەرمانڕەوای دڵم خۆت خاوەن شکۆ شاژم بیت.